رخراوێکی تایبەت بە هۆشیاری و کۆمەڵایەتی لە سەراستی هەرێمی کوردستان گەیشتۆتەوە باوەڕی هێنانی ژنی دووەم و سێیەم لە ناوچەکانی دەرەوەی سنووری داری هەرێم بۆتە دیاردە و ئەو ڕێکخراوە لەو باوەڕدایە کە چیتر دەبێت ئەو کارە بە یاسا ڕێگەی لێبگیرێ داوای ئەو ڕێکخراوەش لە کاتێکدایە کە پەرلەمان وەکو دەستگایەکی شەرعی لە هەرێمی کوردستان ماوەی زیاتر لە ساڵێکە بەداخەوە زۆر پانێل زۆر دەبێت زۆر کۆنفرانس لەسەر ئەم بابەتە ئەکرێ بەڵام منوکو خۆمەکو ڕاگەیاندکارە دەبینم هەر بوونی هەیە و لە هەموو ناوچەکانە ئەتوانم بڵێم ئەم بابەتە هەر بەردەوامی هەیە لەبەرەوەی کە تا ئێستا بە شێوەی قانونی بەری پێ نەگیراوە من هەر ئیگەڕێنمەوە بۆ لایەنی قانونی کە تا ئێستا کەم تەرخەم بۆ لە بڕۆ ئەگەرچی لە ساڵی 2011ەوە پارلەمانی کوردستان هێنانی ژنی دووەمی قەدەغە کردووە یاخود بە جۆرێک لە جۆرەکان مەژداری کردووە بەڵام تا ئێستا هەمانگیەک لە نێوان دادگاکانی هەرێمی کوردستان و ناوچە جیناکۆکەکان و ناوچەکانی ناوڕاست و باشووردان نیە بۆ ئەوەی ڕێگری لەو کارە بکرێ بەڕێوەبەری بەڕێوەبەراتی بەرەنگاربوونەوەی توند و تیژی دژ بافرەتان لە گرمیان جەخی لەسرە و ڕاستی دەکاتەوە کە سەرباری ئەوە ئەوان ناتوانن هیچ ئامارێکی شوەر بکرن لەبارەی هێنانی ژنی دووەم و سێیەم لەلایەن پیاوانی هەرێمەوە لە ناوچەکانی دەرەوەی ئیداری هەرێم وەڵاهی ئێمە تاوەکو ئێستا ئەو ئامارانە لەبەر ئەوەی با بڵێن پرۆسی هاوسەرگیریەکە یاخود ئەو گرێبەستە زیاتر لە جەلەولا و قەرەتەپە و شوێنەکانی تر ئەنجام ئەدرێت لە ناو هەرێمی کوردستان ئەنجام نادرێت بۆیە تاوەکو ئێستا ئێمە با بڵێن ئاماری کۆی ئەو گرێبەستانەمان دەست ناکەوێوەکو پێویست بەپی زانیاریەکانی کەناڵی ئاسمانی ڕێگا دوای قەیرانی دارایی دووەم هۆکار کەوای کردووە جیابوونەوە لە نێوەندی خێزانەکانی سنووری داری گرمیاندا ڕوودا هۆکارێکی بەوە دەگەڕێتەوە بەشێکی زۆر لە پیاوانی سنووری داری گرمیان ڕوودەکەنە ناوچەکانی سنووری خانەقین بۆ هێنانی ژنی دووەم و سێیەم لێرەش دادگا ناتوانێت هیچ لێپیچنەوەیەکیان لەگەڵدا بکا بڕیار محەممەد کەناڵی ڕێگا گرمیان